لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. و لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربن. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە زیاتر فێربە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە. گەر دەتەوێ وانەی فیزیا بکەیت یەکێک لە خۆشترین بابەتەکان سەردانمان بکە. وانەی کیمیا بە شێوەی پراکتیکی ئاساندتر فێر دەبن. لەگەڵ پەیمانگای فێربووندا هەمیشە لە فێربووندا بەردەوام بە. لەگەڵ پەیمانگای فێربوون هەمیشە فێربە.